شتێک هەیە من نازانم بۆ نەیان کردووە تا ئێستا و هیوادارم بکرێت یعنی کوردێکی زۆر بەتوانە هەیە لە شام و لە حەلب وەکو سیاسی وەکو ڕۆشنبیر وەکو تاجر ئەمانە هەمووی دەرەوەی بازنەی قەسەد بوون هەوڵیان نا لە 2015 یەکتری ببن یعنی بێکەوە ئیش بکەن نەیانتوانی و تا ئێستا بەڵام ئەگەر تەماشای بکەن عەقڵیەتی کوردی سووریا ئەوەی کە نازانم کێ سەردانی سووریای کردی بێت عەقڵیەتی کوردی سووریا دیمەشق زۆر جیاوازە لەگەڵ عەقڵیەتی کوردی حەسەکە بەڵام ئەو بەڕێزانە زۆر ئەوانەی لە حەلەب و لە شامن زۆر دەوریان هەیە چونکە حکوومەتی سووری سقەی پێیەتی ئەوان بەشێکن لە مەشروعی سووری مهم نییە کێ بێت یعنی مهم ئەوان جێگای سقەن خەڵک خۆشیان هەیە ئەمانە دەوریان نەبووە و ئەبێت دەوریان هەبێت